نزیک دو هفته که موبایلی ریلمی اکس دو پرو بکاریم آیا لمای ام دو هفته من چونم گذراندو لگل موبایل کیا آیا ازمونی من چون بول لگل موبایل کدا آیا به ایوا علیم ام موبایل شانی کرینه خود نه تا کو تایی بینری ویدیو کبن دوباره سلام حقتان لگد من پیشنگم پیشنگ جمال و کمیشال اچنالی تو بیرو الان بین نوا لستیو دو تازه که قرار بود دو 50,000 سابسکرایب و دست بکن بم پروژه و بم شواز ویدیوی که به شواز که جیهانی کار بکن و شواز ویدیو کن من تقریبا لصده هشتا بگورد بلا مستا با اون پیشگیری کنی و که سپاس تانکم تاکو یستا چنال یوتیوب بیرو الان تا هنو تیرا شواز ویدیو کن من گوری و شواز کامیره من گوری و شواز لایتین من گوری و زور زورش من گوری و باشتر من کردو با مصروفی زور زورش و بلا دلیام که شایانیتی ایو شایانی لما باشتره بابی نصر باسی از من کردنی من لگل موبایل کدا درباری خیرائید موبایل کدا دست پیاب کن لروی نواکی موبایل کوا که من هکاری سرکی وای کرد که ام موبایل بکرم خودی بشی نواکی موبایل کوا که بریتی الی سناب دراغون 855 پلاس و یکی رونمه اکی بهیز و اروای برگه اکی بهیز و خیره که امشتان همویان کاریگری یعن لسر ایش روشانی من هی با خیرائی درباری خیرائی موبایل که زور تو لگالکسی دی پلاس خیره تر لکاتی بکار هنان دا لچاو از من کردم لگال گالکسی دی پلاس دا لم موبایل دا که موادو هفته بکاری هنم توش هیچ کراشک یعن جامبونی موبایل که نبوم هیچ برنامه کوای نکردو که موبایل که جام بید وار وها کشی با دروس نکردم لروی گرمبونی موبایل که و کاتک موبایل که زوری شیپ کریان رامه که زختی که زوری لسر بید وای نکردو که من کشم با دروس بید لخوابونه وی موبایل که دا اما گرنگ ترین بو من کوای نکردم بیگورم با موبایل ریال می اکس دوی پرو بین اثر باسی رون مای موبایل که لاری رون مای موبایل که و ابی به تایدان بویا بنین که هرگز رون مای ریال می اکس دوی پرو شاوشان یعن براورد نکرد با رون مای گالکسی دی پلاس چون که وکه همیشه رون مای سامسونگ کان همیشه پیشنگ بون همیشه باشترینن سامسونگ پاشای رون مای شاشه یا او دانی پیدا دن رد للاین همو مانوا و چون بلای تأکیدی لیه اکین و وروع براوردی ناکین به هیچ موبایل اکی تر لروی رون مای دلنیا تانکم وکه گالکسی دی پلاس بجارده کی باشتره لروی رون مای بلام لرو رون ما شو موبایل که کشی که وای بود درست نکردم تا کشید که کشی بود درست کردم لام موبایل دار رنگ بو ایو وانه بید ایش بونی نوچه لام موبایل که دواتا بونی پرچم یک که بوی کامیره سیلفکی و پرچم یکی دلوپه ای که لسر کامیره سیلفکی درست جگیری هم کردو اما با تا وای که کمیک لشاشکم دا گیر بکد بلام رجه که زور نیه بلام دیسان من لنوچی موبایل کن زور زور بزارم و لصدا صد جی نوچم لموبایل کن دا بین سر بحثی کامیره موبایل کن اتوانم بلام لصدا هشتای کامیره گالکسی دی پلاس لریل می اکس دوی پرو باشتر بو مشا گره تو با چن حکاریک بابزاین او حکارانه چی لرو جی گیری و نگرت نو گورترین کشی من لگر ریل می اکس دوی پرو دا لما وی دا که بکار میه ناوا او بوا که سیستمی جیگیرین یا لکاتی و نگرتن دواتا کاتی من اموی و نی تنیک بگرم اگر لو کاتا دا بچکترین دست جولانم هبید او و نکی من کوالیتی یان رونی و نکاتی اکا چید یان کاتی نزیک یکی تاو هست اکی دست جولا ولام لگالکسی دی پلاس دا لو ماوی که با تاواتی بکارم یا ناوا تناند لو کاتش دا که با رونی خوم هستم پی کردو که دستم جولا و کشی کی وای با دروس نکردم لو نکا دا کاتی و نکم کردو تاو هستم کردو که و نکی زور زور باشتر کردو بلام لريال مي يكوز دي برو داو كووتم لكاتي دز جولاندا بطواوي كواليتي وانا كتيكا تشيت اما شكي شي ومن دروس كدوا في مويا كي شبو هما من دروس كاد لاي شي روجانا ما دكاتيك تو وينا كغري بتشكترين دز جولان لي وانا كدار رو دات كواليتي وانا كتيك تشيت اما قبول كرا ونيل لان هيج بكار هنا ريكو درباره زیرکی دستکردی موبایل که یعنی سافتویری کامیره کنی درباره زیرکی دستکردی موبایل که با کامیره کن با جدی زیرکی دستکرده که بشه و یک نیه بلیم که لطوانای دبیتو که گالکسی دی پلاس باش بید با جدی زیرکی دستکرده که دانی پیدا دانیم که رنگ گارد رنگی سروشتی لده سیاد که تکیش رنگی سروشتی لده سیاد او رنگت پی نبخشید که بلای رنگی که جوانتری پی بخشید که تیوانه که گری لبر حتاو داده مچاوی کسی که هستگی به طاقاتی سور بوا امش کیشه بو کسی که بیاوید زیرکی دست کرد بکار بینید بوی وینه که جوانتری دست کرد و اگر زیرکی دست کرد بکار نینید او عدل نیاته کموا کلی استادا ببونی زیرکی دست کرد لموبایل کنده وینه که جوانت دست نکرد درباره پورتریتی موبایل که لاری پورتریت و او دوخه که پشتی و نکان تلخه کد تعقیم کرده و زور زور تعقیم کرده تو تأکید بن لوا ناتوانی بلای نکو گالاکسی دی پلاسا لمش دا اما شگره تو بچن هکاری زیره که دست کردی سنده و ربینت لکاتی و رنگرتنی پورتریت دا که پشتی و نکان بچ شوازیک تلخه که تک لاری یکی دوی پرو دا تویت و نیک بگرید
وایە کامێرەکەی باشە وایە کوالەتی کامێرەکەی باشە، بەڵام زیرەکی دەستکردەکەی وای کردووە کە ورد نەبێت لە دانانی تەڵخی بۆ باگراوەندی کەسەکەیان تەنەکە. ئەمەش بەدیناکرا لە گالاکسی دی پلس داوا بوو. گالاکسی دی پلسیش هەستەوەری تی ئۆF ببوورن لە گالاکسی دی پلسی ئاساییدا نەبوو، بەڵام لە جۆرە 5G-دا هەبوو. هەرچەنە ئەو هەستەوەری تێدانە بوو، بەڵام تا ڕادەیەکی زۆر زۆر باشی ئاستی باش بوو، بەڵام لەمەدا هەنێک کێشەت بۆ دروستەکات ئەبێ زۆر زۆر وریابی لە کاتی وێنەگرتنی وێنەی پۆرتریدا. ئەگەر ئێوە شەڵێن بەم جۆرە نییە، ئەگەر تۆ بەکارهێنەرێکی ڕیلمی یەکس دووی پرۆی لە خوارەوە کۆمنت بنووسە ئایا بەم جۆرەیە یاخود نا، بەڵام من ئەزموونکردنێکی وردم لەگەڵ مۆبایلەکەدا بەکارهێناوە. بۆیە ئەم ئەزموونە وردەشم کردووە لەگەڵ مۆبایلەکەدا بۆەوەی کە دوای دوو هەفتەیان هەفتەیەک بتوانم بە شێوەیەکی ڕاستگۆیانە لەگەڵ بینەرەکانم یان لەگەڵ ئێوەدا کە وەکو هاوڕێیەک بۆم بتوانم بە شێوەیەکی ڕاستگۆیانە ئەزموونی خۆم لەگەڵ مۆبایلەکەدا باس بکەم. دەربارەی خاڵێکی لاوازی تری مۆبایلەکە، خاڵێکی لاوازی ئەم مۆبایلە لەبەر هەتاودایە، کاتی ئەتەوێ وێنەیەک بگری لەبەر هەتاودا بە تەواوی وێنەکان تێکەیات و نازانم بۆچی هۆکارێک گەڕێتەوە کە کۆمپانیاکە نەیتوانێت ئەم توێشەیە چارەسەر کات، بەڵام دڵنیاتانەکەمەوە کە وەشانێکی تازەی سلاسە دەوێت بۆ دۆخی کامێرە و زیرەکی دەستکردی کامێرەکە بۆی ئاستی باشتر بێت. ئەگەنا تاکو ئەم ئاستە بێت بە هیچ جۆرێک وێنەیەکی جوانت پێ نابەخشێت لە چاو ئەو هەموو مواسەفادە باشی تری کە لە مۆبایلەکەدا هەیە. دەربارەی ڤیدیۆی مۆبایلەکە، ڤیدیۆی مۆبایلەکە تا ڕادەیەک باشە، ئەتوانین تا ڕادەیەک بەراوردی گالاکسی دی پلەسەکەی بکەین کە جیاوازیەکی وەها بەدی ناکەین، بەڵام دیسان لە هەندێک شوێندا ڕیلمی یەکس دووی پرۆ باشترە لە هەندێک شوێندا گالاکسی دی پلەس. دەربارەی دۆخی ماکرۆ، دۆخی ماکرۆم تاقی کردەوە ئەسڵەن جێی متمانەیان جێی سیقە نیە و دۆخی ماکرۆکەی ناتوانین بەراوردی بۆ نمونە مۆبایلی P30 پرۆی بکەین کە دۆخی ماکرۆکەی بەجدی عەجیبە، بەڵام لەم مۆبایلە داوانیە بەداخەوە. دەربارەی دۆخی شەوی مۆبایلەکە، لە ڕووی دۆخی شەویەوە باشە تا ڕادەیەک، بەڵام ئەو باشەش نییە کە بڵین بەراوردی کەین بە مۆبایلە زۆر باشەکان. بەجدی وەکو وتم ئەمەک ئاخر بەشە دەربارەی کامێرەکە باسی بکەم، بۆ ئەمە بەجدی جەخت لەسەرەوە بکەمەوە کە ئەم مۆبایلە لە ڕووی کامێرەوە وەشانێک یان ئەبدەیتێکی زۆر زۆر باشیوێت. ئەبێت کۆمپانیاکە دیسان دانیشێت چەند فۆتۆگرافەرێک بێنێت کە بزانن چۆن بەرنامەدا ڕێژی بۆ کامێرەکان بکەن، نەک بە شێوەیەکی سەربەخۆیانە لەلایەن چەند کەسێکی وەها وەهاوە. یەکێک لەو هۆکارانی کە وای کرد مۆبایلەکە بکڕم لە پێگەی سەرەکی ڕیلمی نووسرا بوو کە فڵان فۆتۆگرافەر کە فۆتۆگرافەرێکی زۆر باشە، نووسرا بوو کە ئەم فۆتۆگرافەرە دیزاینیان سۆفتوێری بۆ ئەم کامێرەی ئەم مۆبایلە کردووە. بەجدی کامێرەی مۆبایلەکە پێم وابوو ئاسی زۆر زۆر باشتر بێ لە چاو ئەو کامێرەی ئێستا لە بەردەستماندا وێنەی پێگرین و تاقیم کردوەتەوە لە ماوەی ئەم چەند هەفتەیەدا، بەڵام ئەو ئاستی پێ نەبەخشیوم کە من بەتەما بووم یان بە نیاز بووم لەم مۆبایلەدا ببین. ئەمەش دەکرێت چارەسەر بکرێت، شتێک نییە کە لە بنەڕێتەوە هەڵەبێت، تاکە شت کە وای کردووە هەڵەبێت لەم مۆبایلەدا ئەوەیە کە ئەم مۆبایلە لە ڕووی زیرەکی دەستکرد و سۆفتوێری کامێرەکەیەوە باش نییە. ئەکرێت ڕیلمی لە وەشانێکدا یاخود لە ئەبدەیتێکی کاملدا بە تەواوی دۆخەکان بگۆڕێت، دۆخەکان باشتر کات و هەروەها بەم شێوەیە ئەتوانێت ڕیلمی بەکارهێنەرانی خۆی زۆر زۆر زیاتر ڕازی بکات لە خۆی هیوادارم ئەم کارەش بکات. دەربارەی باتری و بارگاییبوونەوەی مۆبایلەکە زۆر زۆر لێ ڕازیم، هیچ کێشەیەکم توش نەبووە لەم ڕۆوە. بگرا ئەتوانم بڵێم لە 180 زیاتر ئاسوودەم لە ڕووی باتری و بارگاییبوونەوەی ئەم مۆبایلە لە چاو گالاکسی دی پلەسدا. ئەمەش گەڕێتەوە بۆ چەند هۆکارێک. مۆبایلەکە زۆر زۆر خێرا بارگاوە بێتەوە، ئەمەش وای کردووە من شەوان پێشەوەی بخەوم تەنها کامێک چاوەڕێەکەم بۆی مۆبایلەکەم ئاستی بگاتە کە ئاستێک کەلی بکەم و لە شەحن کە لە 0-100 ئەتوانێت لە 30 خولەک بۆ 32 خولەکدا لە 100-100 مۆبایلەکە فول بارگایی بکاتەوە کە ئەمە ئاستێکی زۆر زۆر باشە. بۆیە من بەم شێوەیە شەوان سەعات 12 تەقریبان مۆبایلەکە ئێم لە شەحن یان بارگاویەکەمەوە تاکو لە 100-100 پاشان لی ئەکەمەوە. بەڵام ڕۆژانە من دەوری سەعات 5 هەڵاسم لە سەعات 5ەوە ئیش بەم مۆبایلە ئەکەم. من هەتا 12 شەو من مۆبایلەکە بارگاوی ناکەمەوە ئیلا ڕۆژێک کە ئیشێکی زۆر زۆر بە مۆبایلەکە ئەنجام بدەم، یاخود ڕۆژێک کە ئیشێکی زەرورم بە مۆبایلەکە هەبێت و وزەیەکی زۆر لە مۆبایلەکەدا سەرف بکەم. بەم شێوەیە ئەتوانم بڵێم کەمێک زیاتر هەستی پێدەکرێت کە وزەی سەرف کردووە، بەڵام ڕۆژانی ئاسایی لە سەعات کاتژمێر 12 حەز ناکەم بڵێم سەعات زۆرقم لە وشەیە لە کاتژمێر 12 هەتا کاتژمێر 12 شەوەکەی دواتر یان داهاتوو من ئەم مۆبایلە بارگاوی ناکەمەوە. ئەمەش زۆر زۆر باشە، بەڵام وەک گوتم ئەگەر وزەیەکی زیاتریش سەرف بکەم لە مۆبایلەکەدا ئیش زەرورم پێبێ، کێشەم بۆ دروست ناکات. تەنها لە 28 خولەکدا ئەتوانم بڵێم 20 خولەکیش، چونکە عادەتەن من مۆبایلەکان بە زەروری نازانم کە بگاتە 100-100 لە دوای 180 هەرچەند ملی یەکەمەوە کێشەم نییە ئەگەر ئیشم بە مۆبایلەکە بێ. بۆیە تەنها 20 دقیقە 25 دقیقە چاوەڕێیەکەم، 25 خولەک چاوەڕێیەکەم و مۆبایلەکە لی یەکەمەوە. ئەمەش کێشەم بۆ دروست ناکات ئەگەر وزەیەکی زۆرشم لە مۆبایلەکەدا سەرف کرد بێت. بارگاویکردنەوەی خێرای 50 واتی لە ڕیلمی یەکس دووی پرۆدا بەجدی حەساومەتەوەلی، بەجدی ئاسوودەم لەگەڵیا، بەجدی زۆر زۆر جیاوازی هەیە لەگەڵ گالاکسی دی پلەسدا. 15 وات لەکوێ، 50 وات لەکوێ،
پێشنیارەکەم ئەگەر تۆ کەسێکی لەو کەسانەی زۆر گرنگی بە باتری بارگای بوونی مۆبایلەکەتە دەی بە جدی یەکێکە لە مۆبایلە زۆر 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 باشەکانی جیهان تاکووەم خولەکە. دەربارەی شتەلاوەکیەکانی تری مۆبایلەکە، دەربارەی دەنگی مۆبایلەکە خاوەنداری لە دوانە بڵندگوویەک دەکات لە بەشی خوارەوە و هەروەها لە بەشی سەرۆی مۆبایلەکە کە هەردووکیان دەنگیان لە یەک ئاسدایە. دەنگێکی زۆر زۆر بەرزی هەیە لە چا ئەوەی کە مۆبایلێک ئەم دەنگی هەبێت و بە تەواوەتی مۆبایلەکە ستیرۆیە و هەروەها پشتگیری لە دۆڵبی ئاتمۆس دەکات. خزمەتگوزاری دۆڵبی ئاتمۆس لە مۆبایل و ئەمێرە زیرەکەکاندا بە جۆرێک کە ئەگەر بیخەوێت سەر دەنگێکی ستیرۆ کە چەپ و ڕاستی دەنگەکە جیاواز بێت، بەم جۆرە مۆبایلەکە بخەیتە ناوچیاوانت یان بخەیتە پشتەملت، بەم جۆرە هەستی پێکەیت کە دەنگەکان لە چەپەوە ڕا بۆ ڕاست، لە ڕاستەوە ڕا بۆ چەپ، ئەویش بەهۆی دوانە بڵندگۆکەیەوە و هەروە لە ڕووی سافی دەنگ و لە ڕووی خشەخش و چۆن بڵێ ژاوەژاوی دەنگەکانەوە هیچ کێشێکی بۆ دروست نەکردوم، لە ڕووی دەنگەوە زۆر زۆر لێی ڕازیم. لە ڕووی شەبەکەی سیم کارتەکانەوە کە من هەم ئاسیاسیڵ هەم کۆڕی تلیکۆم بەکارێنم، هەردووکیان زۆر زۆر باشن. وەروە هەنێ جار ئینتەرنێتی پێکەمەوە، ئینتەرنێتە فرێکە بەکارێنم، هەنێ جار کە ئینتەرنێتی خۆمە کوشێتەوە لە ڕۆژەوە زۆر زۆر باشە. وەروە لە ڕووی ئینتەرنێتەوە، لە ڕووی ئینتەرنێتەوە ئەتوانم بڵێم زۆر لە گالاکسی دی پلەس باشترە. ئەو کێشەی کە من زۆر زۆر لێی بێزارم مێسا هەل بووە لەگەڵ هەڵکردنی وایفایەکەم یەکسەر کۆنێتی خەتەکەی خۆمە بێت کە ئەمە زۆر زۆر ئاسوودەم لەگەڵی لە کاتێکدا لە بۆ گالاکسی دی پلەس کاتێک وایفایەکەم ئەکردەوە. بۆیە چاوەڕێم کردایە تا گالاکسی دی پلەس هێواشی واش ئادەی شەبەکەکە بدۆزێتەوە و ئادەی بۆ کۆنێکت کات و ئەمەش بە تەواوی بێزاریە کردم عەسابی ئەفرانم ڕێت. دەربارەی شتێکی تری مۆبایلەکە کەماوە کۆتاشتیش کە ئاماژەی پێ بدەم. دەربارەی ئەستوری مۆبایلەکە بە جنی مۆبایلەکە ئەستورە لە چاو گالاکسی دی پلەسدا. هەرچۆنە کۆمپانیەکە هەوڵی داوە بە شێوازێک مۆبایلەکە دیزاین بکات کە زۆر هەست نەگەی کات چەماوەتەوە بە جۆرێک ببورن ئەستورە، ئەویش ئەم لێوارانەی چەمانۆتەوە لە بەرەی ئاسودەبی لە کاتی هەڵگرتنی یان بەکارهێنانی مۆبایلەکەدا. بەڵام بە جنی مۆبایلەکە ئەستورە وەکو گالاکسی دی پلەس ئەستورەکەی کەمتر نییە و ئاسودەنی لە کاتی بەکارهێنانیە. بەڵام کێشێکی وهاشت بۆ دروست ناکات، تەنها کاتی کێشت بۆ دروست ئەکات کە کڤەری مۆبایلەکە بەکاربێنی کە هەستەکەم ئەوەنەوە نیوێکی تر ببورن ئەستوریەکات و مۆبایلەکە بۆ بەکارهێنان ناخۆشەکات. بەڵام کاتێک لە ماڵەوە مترسی شکاری مۆبایلەکەم نییە، کڤەریان پارێزەری مۆبایلەکە لە یەکەمەوە کێشەیەکی وەهام بۆ دروست ناکات. ئەمە ئەو شتانە بوو کە لەم ماوەیەدا من ئەزموونم کردووە، ڕەنگە ئەزموونی شتی زیاترم کردبێت. بەڵام ئەمە گرنگترین شتەکانە بۆ کەسێک کە بیەوێت مۆبایلێک بکڕێت. هیوادارم ئەمە بە جۆرێک تێبگەن کە لە دڵسۆزی بۆ ئێوە ئەم شتانە وتووە. و هەروەها پێشنیارم بۆ بکە ڤیدیۆی داهاتوو دەربارەی چ مۆبایلێک بێت و هەروە ئایا تۆ لە ئاسی ڕیلمی ئێکس دووی پرۆ ئەگەر بەکارهێنەری بوویت پێت چۆنە، و هەروە ئەگەر بەکارهێنەری نەبوویت ئایا ئەم شتانەت زانیوە دەربارەی مۆبایلەکە کە وتوومە. بۆیە بیرتان نەچێت لایکی ئەم ڤیدیۆیە بکەن، تکایە لایکی ئەم ڤیدیۆیە بکەن بۆی بگاتە لای زۆرترین کەس. و هەروە ئەگەر توانێتان کۆمێنتێک بنووسن بۆ پشتگیری کردن لە من و ڤیدیۆکانی من و چەنالی یوتیوبی بیروالا. و هەروەها بیرتان نەچێت زەنگۆڵەی تەنیش سەبسکرایبەکە چالا بکەن بۆی بەزووترین کات ڤیدیۆکانتان پێ بگات. بۆیە تا ڤیدیۆیەکی تر لە چەنالی یوتیوبی بیروالا منەبیننەوە. سپاردەیەک من و خواگەدارتان بێت.